بەڵێ دا خودێ چوە نەبینی لێ دەنگم دەرنێنیت، پارەم ئەوەنە پێنی و دوو پارچە زیاتر ناکڕی، باشە؟ باشە، دیسان هەڕەشاکەی، دە بڕۆ دەی، هەروانە بووی. دێ دەنگمان دەربێنە لێ شو حیامان بەرە. دە بڕۆ دەی، باش. وەرە، چۆنی؟ چۆنی؟ بەخێر بێی. ئەوە چێگەی لێرە؟ وای، چێگەم لێرە، یەک چاڵم دروست کردووە، ئەها دانەیەکی تێکەوێت. ئێ باشە، وەڵاهی خێرێکی عەینە کوشتم. ڕاستە؟ وەڵا وتم ئێه بەشکو یەکێ بێ پێوە بێ. ئەمە ببینە لەوانەیە پێ بڵێم بە دوو گەڵا 2000 پێیەوە ئاوە. خوا ئەوە عەینەکە باش تە تۆ. ئەی چی بکەم؟ ئەتۆ بام یەک پرسیارێ لێ بکەم. ئادێ. نازانم ئەبینم دەموچاو پاک دیارە، نە شوێن کەتەرێ نە شوێن چەقۆیە، چۆنایە؟ ئەزانی چۆنەکە، شەڕم پێ نەفرۆشم و شەڕ نافرۆشم. ئەوە؟ ئەگینا معادل سێ ئەبۆڵقەم پێیە. لەگەڵ دوو بۆکس خەنجەرە. وەڵا دیارە. تاقیکەمەوە لەسەرێ؟ نا وەڵا تاقی مەکەرە، بۆ تاقی مەکەرە لەسەر من. من بخۆم بەرگەی زلێ ناگرم. باشە دەی. ئیش نییە؟ نا وەڵا. ئێ باشە چییە؟ خۆ ئەمە هین نییە، باشە. نەوعێک سەیرم کرد. ئێ باشە چییە؟ خۆ ئەمە. بەڵێ. زانە هینە. ناجسنی ناڕەسەن. ڕەشی بۆر. بۆ وا پاکی. ئەی وەکو تۆ بم ها چڵکن. شەرەفم ئەو خەڵکە خۆی شەڕم لێنانایە، حەزیان لە شەڕ و لە لێیانە. زانە سەلامێکیش لێرەوە ڕۆیش عینێکێکی پێ فرۆشم، تۆزێ دەستی ببڕم، شتێک قاچ و قوچێ. ئەمڕۆ هەر ئیش هەر نەبوو. حەکە چۆنی؟ فازی. سیحەتی باشە؟ ئەوە ماوی تۆ؟ وەڵا مامەی تۆ. چیەکە دا چوار پێنج مانگە هەر هەواڵە نازانم. کورە تۆ ئاگا لێ منە، تۆ وەرە من لاوە. بۆ؟ خەریکە بۆ چێ بە چاو، تۆ هەر بەم لاوە تۆزێ. من ژنم هێنا، دیاریم کرد، فەرتەنە، بەزم ڕەزم، تۆ لێی شوێنەکە و دیارم و کوڕی بە. وەڵا گلەیی پێ لێ بزانە بانگ کردم تۆزێ هەڵپەڕم. کورە کاکە سەد تەلەفۆنم بۆ کردی تۆ جواب نایتەوە. بەخوای تر چی بکەم، لەو مەزادخانەیە خۆم مەشغوڵ کردووە. ئێ ئەوەیە قەرەباڵخی و شتەی بۆی گوێ لێ نەبووە. ئەی بۆ نای لەگەم نایشکەیتەوە؟ تۆ چیەکەی؟ وەڵاهی چیەکەم من ئەیتر ئاوا چەقۆ بۆکس خەنجەر و ئەبۆڵقە و دەمانچەی دەستی دوو نارنجۆر، جاری وا هەیە ئیش نییە ڕانک و چۆکەیەک ئەکەم، ئیتر ئاوا 3-4 هەزارێک خێرەکە خوا نەیبڕێ. ئێ وەڵاهی حەقەوە زۆر مهمە ئەزانی. وەڵا وەرە حەزەکەم بی. وەڵاهی یەم. ئەی ئەمانە چێ بەدەستەوە؟ وەڵا عەینەکە ئەمە دەرەجەیەکە ئەگەر حەزی لێ ئەمە وەرەقە و نیوێکم پیاوە بە قەبری باوکم بۆ تۆ هەر بە وەرەقە و نیوەکە. هەرچی جا خۆ من ئەمە لە چاوکەم نییە، خۆم گەشەم بە دیوارە. بۆ؟ ئێ بخۆم بخوا مەحەدی عەینەکەم لە چاو کردووە. ئەی بگرە. عەینەکی زەڕەبینم ناوێ؟ نا زەڕەبینم بۆ چی چاو عەیبی نییە. ئەمەیان نییە لەبەر هەتاوەکە. نا نا هیچی ئەوانە پیشانی من مێ. هەرزانە دەمێ. نا نا نامەوێت. 50,000. نا. کورە دی من هیچم پێ نییە، 50,000 چی؟ ئەو بای دوو فرسە. ئەوە؟ ئەی تەبعەن. ئەنی ناناسم من. باشە با دانیشین بەیەکەوە قاوەیە بخۆین چایە بخۆین. ئێ یەڵا. ئەخۆش یەڵا بەس من پارەمارم پێ نییە. ئیروسیا چاکەش خۆم بۆ دەکەم. ئێ قەیچەکە بەس. باشە. دەفەرما. ئێستا بۆ کوێ چی؟ وەڵا بەدوای تۆ. ئەیجا بۆ ئاوا بڕن، بۆ ئاواوە نەڕێ خۆش. بەدڵی تۆ چۆن ڕێ ئاوا دەفەرما. وەڵی بیرمە. وەرە بەخوا من زۆر بیرەوە کرد. ها کچێ ناسک لێ نەبوویتەوە؟ کچێ نەوەڵاوە چیە تۆ خۆشە گۆڕی؟ ها تەواو دەی هەستە با بڕۆین. وەڵا ئازای بۆ سەجارێ فازی تەلەفۆنی کرد وتی مەڕۆ یەم بۆ ئێرە. بۆ چیە بۆ ئێرە؟ نازانم. چیە جا لێرە حەقی تۆ چییە ماتوی بۆ ڕیاز حەقی تۆی چییە؟ پێی بڵێ دە بۆی بکە بڵێ مەیان بۆ خۆمان ئەڕۆین دەرەوە. کچێ شێتی کردووم شێتی کردووم 20 جار تەلەفۆنی کرد مەڕۆ ئێستایە مەڕۆ ئێستایەم ئەخۆ من لە کوێم بە چی ئەزانێ؟ وەڵا من هەر خۆم چاگەکەم سەد داواکاری ماتوە. خۆم ڕەفس تەواو ئێستا سەرم ڕەحەتە تاقەتی و سەرێشێمی ئەوە تاچم بۆ پارێک بۆ ڕیازە بۆ بازار بۆ خۆم چی داو لەو سەرێشێ. کچێ من تازە توش بووم گیرم خواردووە بە دەستیەوە چەند ساڵێکیش لە خۆم گەورەتر. ئەوەی کە ناخۆشە شتی وا ئەوەی چۆن چۆن ئیسراحە دەکەی لەگەڵ یا جا ئیسراحەتە ئەو ئیسراحەتە. ئیشەڵا سەرێکی مەزارخانەکەی خوارەوەمان بایە. جا ئەڕۆین پەلەمەکە کاکە با ئەو هینە جێبەجێکەم جارێ. دەزانی چۆن بۆکس خەنجەرێکی لێ بوو زۆر جوان بوو داوای پانزەیەکە دوانزەم مایە ئەوی نایەوە. ئێ پانزەکە بایەتی. خوا ئیتر پێم نەبوو. پێ نەبوو؟ تۆ جار با من تەلەفۆنێ بکەم بۆ کچە تیوەی لای خۆم. ئەوەی ئەو ڕۆژە کە چووین بۆ ئیستعلاماتەکە لێیان وەرگرتم بۆکس خەنجەرەکە سوێن و قورئانی خوا کابرایەکی درێژی زلی ڕەشی ناشرین ئەی من لە تۆم وەرنەگرتووە کوتم خو بە چای خۆم قسە چەکمەجەکەوە. ئەی تۆ هینەکە لێ وەرنەگر ئەم شتێکیان دانا و تکتە مکتە چییە؟ ئەی وتی مۆبایلەکەت. لە بابا یعنی ئەو هینەکە فت بۆکس خەنجەرەکە. ئەتۆ دەزانی چەکە با ئەمە تەواو بین با نوکەیشی بۆ بکەم زام لە کوێ لەم پارکەیە خەریکی ڕاز و میازەیە لەگەڵ کچێکی ڕەفیقایەتی نازانم گیرۆدە بووین ئەو جەنابی بە ئەخیر مۆدێل سیارە و زۆر دەوڵەمەنە زۆر زەخمە خەڵا کاکە ئێمەش ئابم پاتاڵی خۆمان و بڕۆ بە خێراتی تەواو پۆزمان بەسەر عەلیە دادەش بۆ بە ڕەفیقیەوە پانوکەیشی فازی دەمانچێکی دەستی دوو شک نابێ یەک دەقە ڕاوەسە. کێشەم نییە سەرەخەمە سەر سەرین مرتاح بۆ خۆ دەخەوێ دەخێرا بزانم چییە. باشە فازیلە ئۆی ئەی نوکە شەکا نوکە ئەی بۆچی نوکە بۆکەی بۆ بۆ ناکا قەت وەحدەی پێ نییە نازانم چیەکە ئا، کەدام ئا، با بۆی بکەمەوە ئەلو ها فازیل ئەلۆ ئەی دەچێ بەحدەمان پێنە معنی کفر یعنی با نوکەی بکەین چی یعنی چیەکەم لە باخەکەم خەریکی ڕاضم چییە چی دەوێ؟ یاریەکانی ئەو دیو ئەوە لەگەڵ حەکیمە درێژی ڕەفیقمان ئێستا ئێمە لە دومرێ ئێرە دە باشە تۆ خۆ حەزی لێ نیە پێ بڵێن حەکیمە درێژ دێ ئەوە هاتین دێ وەساین. دە باشە دێ وەرە دێ چاوەڕێتم باشە دێ ناڕۆم خوال لەگەڵ. دێ خواحافیز خواحافیز. ئە ئەڵێ مناڵە. بۆ چییە؟ نازانم بۆ چی یەت هەر بە دوامەوەیە. ئێ من و مانو دەچینە دەرەوە نانێگە خۆن بەیەکەوانێ ئەمە بۆ دوای خۆت یەخی دە بڵێ مەیە. ئەتوو با بێت و سەرفی کەم زانم چیەوێت. کوڕ دە بۆی بکەرەوە بڵێ لەگە پەروینا مەچین بۆ نانێگە خۆین بۆ خۆمان بێکەوە هەستە وەری دەی دەستە ناگرێ وەری هەستە دەی ناگرێ دەی با دەی هەستە بڕۆین. کەیفی خۆیەتی دە با بێ. با بڕۆم خۆم بگۆڕم واز لێ کارە. بێنە چییە؟ سەیریکە ئەو فازیلە برادێکیشی لەگەڵایە. کێ و برادەرەی؟ کچێ و برادری زۆر چاو باش قەڵاگاو لە خۆ بێ. ئەڵڵا چەند قۆزە. وەڵای چی خۆ تۆ وتە پیاوم نایە وتە پیاوم بە خەیاڵا نایە ئەمە چییە؟ کچێ دەیتر دڵە دڵ. دە یاخوا یەکێکی وەکو فازیلە توش بێت هەر برادری ئەویشە هەر وا بێت. چۆنن باشن باش بەخێر بێن باشن ئەوە پەروین خان سەرچاو ئەوە ژناسێک پێویست ناکە خۆ ناسێ خان چۆنی سپاس باشی دەکەم ئەوەش بەخێر بێن. کاک حەکیمی برادەرم بەڵێ. زۆر سپاس خۆشحاڵ بووم من بە ناسینتان زۆر سپاس جا ئەوە کاک حەکیم ماشەڵڵا. شاعیریشە بەڵێ واو کە حەزم لە شعرە جا شعرەکانی شێزانین چۆنە ئێ. لەژێر ناونیشانی حیکە ئەوەی خەڵک ئەڵڵا. نەمناسێتەوە چونکە بەڕاستی من من هیوایەتم فلیمی بروسلیە دانێکی تایە درێژێکە ناوی حەکیمە لە خۆشیەوە ناوی خۆم نا حەکیم. وەڵا منیش بە بۆنەی تۆوام لێ تۆ حەزم لە بروسلیە. تخوا بەڕاستە سێ سوتفەیە. فازیل ها؟ ئەرێ تۆ چی ئەم هەموو نوکەیە بۆ منەکەی؟ من نوکەم کردووە؟ لە پێنجی بەیانی تۆ نوکە بۆ منەکەی. کورە تۆ نوکە بوو حەکیم وا نەبوو. ئەرێ ها؟ پەروین کێ کردی؟ کاک فازیل وەڵای تۆ کردت. من کردومە نوکە؟ ئێ خەچەکە جا چێ نوکەم کردووە تەواو. ئەڵێم وتم با بزانم لە کوێ تو چیەکەیت و نەڕۆینەوە. ئەی پێم نەوتی هاتووم بۆ ڕاضە خەریکی ڕاضەم بۆ واز ناهێنی هەر بە دوای منەوەی. باشە حەکیم. وەڵاهی من زۆر زۆر خۆشحاڵ بووم ناوی بەڕێز پەروینە؟ پەروین خان. پەروینە چەند شیرینە عەینەن لەبزینە. زۆر ئەو سوپاس. شعرەکان کە یەدی تر بۆ ناگەڕێتەوە. بەڵێ. ئا. برادەری فازیلە. ئەڵێم حەزەکەی وتە چی مۆکیۆ؟ وەڵاهی نیازمان هەبوو بچین لە کافێیەک دانیشین یا بۆ دەعوەتی من نابن. نا نا سوپاس چۆن شتی وا دە بێ. باشە، دە باشە. دەعوەتی خۆمن. بە جدیتە؟ کاکە حیکە من نایم کاکە مشیلەمە یە تاو نایم و تاو. حەدت چیە؟ وەڵا بە پشتە ملەو بەم. کاکە من وتم نایم یەعنی نایم تەواو مەگە بە هەرا نایم و تەواو. ڕجال لێکەم فازیل وەزعەکە تێک مەیە ئێمە دەعوەتی ئەم بەڕێزەین تێگەی ئەچین لێ ئاشی چانەکەینەوە دوو قسەی ئەبێ ڕۆمانسی بن. زۆر سپاس بۆ ڕۆشنبیری و نا نا هەموو شتێکتان لەسەر منە سیارەکەم لەوێ ڕاگرتووە فەرموو. تخوا لەسەر ئەو مەسەلەی سپاس بۆ ڕۆشنبیریە تۆ برانی ناوی مامۆستا کەمال بێ؟ نا نا ناوی سەعدونە براکەم. ئەو سەعدون دە ئەو نییە. دە فەرموو با بڕۆین. زۆر سپاس. دە فەرموو. فەرموو ئێوە پێش کەونەگە کاک فازیل. ئاخە من پێش ژن ناکەوم. لەبەر دە بڕۆ حیکە دەی پێشم کەوە. نا نا کاک فازیل دە بڕۆ. وەرە فازیل. ئێوە حەزەکەی ئا پێش کەون؟ شیعر. ئێم فەرموو وەڵاهی من زۆر باشم. تۆ تەئکیدی برا نیە نای مامۆستا کەمال؟ نا نا سەعدون. دایمە ئەڵێ تەئکید لەگەڵ پێ سپاس بۆ ڕۆشنبیریە ماشەڵڵا. حەکیم گیرێکم خواردووە یاخوا کەس گیری ئاوا نەخوا. چی خواردووە؟ گیر. ئا بە شتێکە تێگەشتم چونکە ئەویش تێگەی بە گیر دەست پێکە ئەمزانی. ئەرۆ تۆ عەیب ناکەی؟ دەستمان پێکردەوە؟ ها؟ ئێ باشە بۆ گیرێ خواردوە تێم گەیەنە. ئێ خۆ نازانی گیرم خواردوە بە دەست ناسکەوە؟ کەیم گۆزیتەوە کەیم گۆزیتەوە کاکە شێتی کردو. ئێ بە چی بیگۆزمە من یەک دینارم پێ نییە کاکە. خدە بۆ تۆ عەیبە ئێمە برادەری یەکین چەند ساڵە هاوڕێ یەکین ئەگەر پارە پێویستە قسە بکە. بۆ؟ وەڵای منیش پێویستمە وتم ئەگەر قەرزەکە بۆ منیشی بکە. ئێ دەستمان پێ کردەوە خوا منی بۆ یاوی کاکە. وایە؟ ئێستا من نازانم. تەڵاقێم وەی تەڵاقی نایم وەی. ناسکۆڵی نازدار وەخەی ئەو گۆرانیشە. ئەوەت خوا منی بۆ یاویت تێگەشتی؟ ئەخ دە تۆ ئەخ وەڵی تۆ خۆت بێ عەقڵی ئەگینا ئەم ناسکە بوو بەچی ناسک ناسک تو شەرەفەوە ناسکە بە ناموسم بە نۆ قوڵب ناکوڵێ نەوەڵا بیکە مەنجەڵی بوخارەوە ئەگەر قوڵپی یا ئەگەر کوڵا من پیاو نەبم بێ قەزابی دەوازی لێ بێنە بۆ بیر لە ڕەفیقەکەی ناکەیتەوە من پەروینەکە. کورە تۆ ڕێکی بابە عەیب ناکەی ها ئی کاکە و ڕەفیقی ناسکە چۆن شتی وابێ چۆن شووی نەکردووە شووی کردووە. ئەرێ وتی مێردم نییە. نانا درۆکە تەڵاق دراوە. ئا تەڵاق دراوە. ئەگەر بە قسەیم نەکەی بیرێکی لێ بکەرەوە. وەڵاهی نازانم حەکیم نازانم تیا ماوم. تۆ وا بیرێکی لێ بکەمەوە بابزانم چۆنە بێ؟ بیکەرەوە. چی؟ بیر. ئا بیر باش. باشەوە سیارەکەی نییە پەروێخانە لە کوایە تۆ بڵێ وەرزش بکە ئەوە شوێنی وەرزش پیاسە بکە هەموو پارکەکە گەڕام ها چی بکەم تەلەفۆنی بۆ فازیل بکەم بڵێم ڕقەمەکەی پەروین خانم بەرێ بە کەڵک نا لێم تێگەیا دوای وازەکە قۆڕەکات و سەریش لە منە شێوێنێ چاوەڕێکم بەشکو بێ خۆمی لەگەڵا جووت کەم دەوڵەمەنە قیروسیا لە من گەورەترە قیروسیا قەیچێکە مهیمەوەی دەوڵەمەن و پارەی هەیە بەس عەجیب دیار نییە شەڵا ئەو ڕۆژی داوەتەکە ڕقم تەلەفۆنەکەیم لێ وەرگرتا هەر بە دزیەوە یاڵە قاویلە بۆ کوێ لە دەستم دەرناچێ خوا برا خۆمی لەگەڵا ڕێگە خەم. وای لێ کردوم نییە ئەو درێژە خستمێتە دەریای برینکردنەوە ها ئاگام لێ بووە ڕۆژە چۆن بە دەرەوە خولیا و یەک زۆڵ و زمان لووسێکە ئەوە ها چۆن شەر و شانامەی بە دەورە ئاوت جارە من گیریشم خواردە بە دەزە و ناسکەوە خوابی بڕۆ بۆ چ ناسکیەکە وەرە وازی لێنم بە عەمەل نایەت با نوکەیەکی بۆ کەم بزانم ئەڵێ چی درێژ درێژ حەکیمە درێژ حەکیمە درێژ. والله ئەو نییە. یا الله. فازیلە نوکەژەکە ئەمرن نەمێنێ. تۆ بڵێ پێی بڵێم بە فازی بڵێم ڕقەمی پەروین خانم بەرێ لە کەڵک نایەت نەبەخوا پێی ناڵم سرم لێ تێگەیات و دوایی وەزاکە قۆڕەکات و خۆم محاوەلاکەم لە قوژبنێکە ڕقەمەکەی لێ وەرگرم ئێ بەشکم پیا بێت باشە فازیل تەلەفۆنی کرد ئیشێکی زەڕوری نەبێت چییە من نوکە نوکەیە با بۆی بکەمە نۆکو ئێ کێڵێ پەنیر خان لەگەڵ دەستگیرانەکەیان نییە؟ ئەلو فازیل چۆنی؟ باشیت؟ ئەوە چیە و نوکەیەکی مردومرێ من بە ناسک تێگەشتوی؟ ناسکی وتم پرس و ڕایەکە وەرگرم بە تەمام ناسک تەلاقەم و بەروین بێنم. خۆ بێ عەقڵ نەکەیت فازیل چی وا نەکەی بابە دوای خەڵکی چی و پێڵێ ئەڵێ مە چیە هەموو دەقێ ئەم تەڵاقەیە ئەمە هێنێ و پیاو سوعبەتێ نایەر بکە لەگەڵتا بی لە شتی وا نەکەیت تۆ خۆ بێ عەقڵ نەکەی ها. ئەی تۆ خۆ نەوگو. کاکە شتی وا مەکە ئەرێ من سوعبەتم لەگەڵا کردی ئەی لەوە بە کەڵکت نایە دوای خەڵک باشەی بێ ناڵێ خۆ کەر نەکەی دە بڕۆ. کورە کاکە یەکەم واز بێنە بۆ خاتری خوا وەڵای من گیرم خواردوە بە دەست ناسکەوە. ئەی خوا لەگەڵ. تۆ تەماشا ناکەی ئەمە بەحەقی ئەو قورئانە لەوە چێ شتێکی بەدەستەوە بێ با بڕۆم فریای کەوم. بێ عەقڵ نیازی هەیە وتم بابە من بۆ خۆمم داناوە نازانم هەر دیاریش نەبوو. ئەزانم ئەزانم ناسکە خان ئەزانی چۆن هیچ ماڵێک نییە بێ موشکیلە بە جدی قساکەم من ماڵ نییە موشکیلەی تیا نەبێ ئەوەی بڵێ موشکیلەم نییە درۆکە بەڵام ئێوەش ئەزانی چۆن کاکە فازی گیان تۆزێ ئەدەبت تیا بێت کچێکی ڕێک و پێک و ناسک و نازدارم بۆ تووشەوە بۆ حەمد و سەنای خوا ناکەی ڕۆڵە تۆ. کاک حەکیم بەخوا هەمووی ئەوە شەڕم پێ بفرۆشێ هەر جاری و لەسەر شتێک. ئەزانم ئەزانم چۆن ئەم چونکە لە بازاڕەکەشا شەخسیەتی نەماوە بڕواکەی من ئێستا کە ناوم حەکیمە تێگەی بانگ مەکەن کاک حەکیم تێگەی مامۆستا حەکیم ئەم فازیل نییە یەکێ پێڵێ فازە یەکێ پێڵێ مازە هەنێک پێڵێ قازە یەکێ چوزانم چونکە حەقە ئەخر وایە شەخسیەتی خۆتی ڕانەگرتووە ئەمە حساب کە پیاو نییە لە ماڵەکەیە هەرچی مووی پیاوەتی هەیە پێوەی نییە بەسە کاکە من هەر بۆیە ڕاگەم بێ مشکلەیەوە حلکەم دەوەرە لەگەڵ مە لە مەزادخانەکە ئیشێ بکە. ئەوە تۆ کوێرایتە ئەو دیوارە نابینی چی چی نووسینم نووسیوە کونی سەقفەکەم سبلی چاکەم پەرەمێ چاکەم سەلاجە چاکەم تەلەڤزیۆن چاکەم باشە. کاتەکە تەلەفۆنێکی بۆ نەکردوم تو شەرەف و ناموسە یە زەلامێ تەلەفۆنی بۆ کردووی نەوەڵا ئێ لەبەری بە پیاون نازانن من خۆم بە پیاو نازانم خەڵک چۆن بە پیاو دەزانێ. حەکە. دوایە قسە نەکەی چەنەبازی ئەوە ئەگەر برا و باوکێکی ڕێک و پێکی هەبوایە هەزار شەقیان تیڵیان لێرەیە. ئەرۆڵا زۆر سوپاس ئەی دەکەم چۆن؟ کاک حەکیم تۆ گیان. دەمە داخە قسە بکە تۆ. چەنەبازی لەبەر چاوی منە لێی تووڕ ئەبێت. سەی سەی چۆن هاوارەکە بەسەرما. تەواو لەمەو دوا لێو قبوڵ ناکەم بە هیچ شێوەیەک من حساب کە برای تۆم یەک شتی کرد تەلەفۆنم بۆ کەی تێگەی هەزار باوکی ڕاوەستا بێ پڕشەق یەکەم واکەم وەعد واکەم بێت منیش. جووتی بە تاکێ بۆی حسابەکەم دە ئەگەر پیاوە لەمە دوا قسە بکە دەبڕۆ دێ. چونکە لای من ئەسڵەن مووی پیاوەتی پێوە نییە ئیتر بەسە منیش تاقەتم چوو کاکە منم ئاش کردنەوە تەواو. دێ تر ئاش بنەوە تەواو ئەوەش مەتعەمەکەیە ئەچینە ژوورەوە دەنگە دەنگم گوێ لێ نابێت نانێکتان بۆ ئەکڕم دوایی 5000 تەکسیەکەشتان لێ بوو. ڕاستە کاک فازیل دە دە باش ئاش بەرە دەی. بینەوە. لەگەڵ کێ؟ لە ئا ئاش بەرەوە لەگەڵ کێ ئاخر؟ لەگەڵ ناسکە لەگەڵ ئەمە؟ ئا ئەوە نییە جوان تێی دیتووەکە؟ ئێ من ئاش نابمەوە. حەدن نەبێ ئاش نابیتەوە بەشەق سەر جادەی با پڕشەقی نەکەم لێرەیە دەیڵە دەیڵە باشە دەی فەرموو ئاشتین تەواو ئاشتن بەڵێ ئاشتین ئەوەی چێت نانیژە خۆین دەنگە دەنگم گوێ نابێت تۆزێکی نەخسێک شخصیت بچێتە سەر من نەختێکم ناپیاوی ترکە با بڕی دێ با بڕۆین. ماشاءالله ما. ئەو بۆ لێ کردەوە لەبەر ژینگە؟ برە ژینگە پشێ سەیرێ و بۆ نە. ئەڵڵا ئەمە ڕێحانە ڕەشەیە. بەڵێ تر ڕەشەیە بەخوا نازانم. ئەڵڵا. هیوایەتم ئەم جۆرە جوانەیە پەروین خان. بەڵێ. ئەڵێم بۆ خانەکەی لێ نەکەمەوە نییە خۆ خەریکە ئیتر بەینمان خۆشە بێ. هەر پێ دەڵێم پەروین. ئێ منیش ناڵێم کا حەکیم ئەڵێم حەکیم. ئەوەش مەعقولە. ئەڵێم ئەها تۆ سەیری کە ئەو دارە لە بەینەوە ئەها چاوشارکیەکەین میاو. وەڵا لە پشیلە سوورەکانیشە چی؟ ماڵاوی دەچی ڕێزی لێ نام. ئەڵێم پەروین تخوا شت لەم سەرەوە خۆشە شتێکم بیستووە نازانم تا چەند ڕاستە. ئەڵێن تۆ دووسێ شوو کردووە شتی وا هەیە؟ چوار شوو. چوار. ئاخر ئەزانی مەقسەدم چییە؟ یعنی سبێنێ مێردەکانم مابێت تێیەکەی دەست بینە یەخی یەکتری دوژمنایەتێکم بۆ دروست بێ شەق لە شوێنێکی حەساسی ئەڵم پارەم نیە عملیاتی بۆ بکەم بەخوام. نا نا خەمت نەبێ هیچیان نین. ئا چۆن ئەدی بزانم تخوا یەکەم شوو. یەکەم شووم شوو بۆ خاریج لە ئاوی ئیجیا خنکا. چوو پیشی بێ نەبوو؟ ئەی لەوەیان نەجاتمان بوو. ئێ ئەی دووەم شووش زۆر سەرەڕۆ بوو ساری سیباقی پێ بوو جرت فرت فرت ئیتر دامی کرد و وەرگەڕاو مرد. ئەو یعنی لەوەش نەجاتمان بوو سیاری سیباق پورزای شوماخەر نەبوو؟ نازانم. والحاصل ئەوەشیان نەجات ئەی سێهەمیان؟ سێهەمیش دەمانچەی پێ بوو دامێ یاری بەم دەمانچەیە کرد و ئیتر دوژمن نار بوو کوشتیان و پێم خۆشە پێم خۆشە ئەی تاو یا دانەیەک ماوە؟ هیچی وانە دانێک ماوە. ئەی ئەویان ماوە؟ ئەویان نا لەوانەیە لەم شوێنانە کەوتبێ کریستاڵە خوات هەر بە خەڵک دەڵێ. کریستاڵە خوا؟ یاخۆ کریستاڵەوە نە گرانە تێگەی ئامەنێ بە کۆڵێ پارەیە. والحاصل یعنی هەر خۆم. پێنجەمیشیان؟ پێنجەمیان منم وەڵڵاهی پێم خۆشە ئەزانی چۆن پەروین نیازم هەیە بە بۆکس خەنجەر بێنم ئا ئەم دارە نییە دڵێکی ئاوا گەورەی تیا بکەم تێگەی لە جیاتی تیرەکە شیشی کەباب هەیە درێژە هەر دارەکەی پێکون کەم لەم دیو بۆ ئەو دیو جە دارەکە وشکەکە جا باوەشی بێ قیر و سیا نانا ماشەڵڵا کە جوانی نەڕۆین بۆ پیاسە ئەچین بەس حەزەکەم گۆرانیەکە بۆ بڵێم گۆرانی ئادی تخوا با گوێم لێ بێ. دەسی لە قەدی ئەڵەوە گڵۆپی داگیرساوە گڵۆپی داگیرساوە داگیرساوە خۆی ئەزانین چۆن بە گڵۆپی مەکینە تێ نەگەی ئەوە سەرکوڵمی ئەمەنە ئاڵا کە داگرسەڵی ئەلەتریکە یەک گۆرانی بچووکی تر بۆ بڵم زۆر خۆشە وە ئەمشەو دامنا بەخوا دانیشتم نیو کیلۆ بەس گوڵە بەڕۆژەم پێوە خوارد واو ئەڵێ تۆ جوانتری لە گوو ڵاڵە بۆ خۆشتری لە هە ڵاڵە تۆ گوو ڵێکی تۆ گوو ڵێکی تۆ گوڵێکی جوان و گە ئاشی چۆنە؟ الله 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 ئەمەە گرنگە برای تۆ دە باشە ئیتر ئەو قایمەی مایتە بیرە نەچێ و شتانم بۆ بکڕە. نانە بیرم ناچێ باشە. ئێ ئەڵێم مریشکێکی خۆماڵیشم بۆ بکڕە. جا خۆ مردوو نەمرێ ئەو قایمە کە تۆ بۆ منێ کردووە پاری شتەکانیش دەرنانێ جا مریشێکی بۆ بکڕم وەڵا ئەوەی چم پێ نامێنە بڕۆ بە خێراتی جا تۆ زانی چۆنە تۆمانە نەبینی بەڵێ جوان سێری کرد بەڵێ بەڵێ ئێ وابزانە خواردوو تەواو چێ وەکە کێشەیە بەڵێ وابزانە خواردووتە ئەی تەبان معدەل پارە و پێ نییە بەیانی ڕۆی تا ئێوارەی چیەکەی تۆ وەڵاش ماوە بێژمەوە دەبڕۆ مردوو نەمرێ هەر بۆڵە بۆڵەکانی تۆ بەسەر منە. فازیل حەجا چۆنی؟ تۆ چۆنی؟ سەیارەکەی پەروینە. ئەمە چییە ئەمە؟ ماشەڵا ماشەڵا خێرە بە یەکەوەن؟ ئەی زەواجمان کرد تەواو. نا بابە. وەڵڵا مارەم کرد. وەڵا ئافەرم. وەڵڵا کەوتمە ناز و نیعمەتەوە. ئا ئەمە بینی؟ بەڵێ. بە شەرەفم ڕۆژی کارتۆنێکە خۆم. ئەڵێم بۆ قوت باشە. دەی باشە ئیشێ ئەمرێ کارێ. وەڵا حەکە باس خۆ چۆ تۆ سێ چۆن سوور هەڵگەڕاوە؟ ئەی تۆ بۆ هەر ڕەش داگەڕاوی خەریکی چیت؟ وەڵی خەریکی چی من ناسکم تەڵاقاوە بۆ خۆ ژوورێکی وتێلم گرتووە و ئیتر ئاوا ئەگەر کۆنەیە مۆنێ جلە کوردیە شتێکی کۆنا بێ کڕم لە وەزارەتخانەکەی فرۆش ئاو وێنەو دەست بشۆ. ئاخر گەر ئەو ناسکە پیسەی نەهێنایە ئێستا من شوم پێ کرد و ئاوای بەسەر ناهاو. وەڵی چی؟ دابەزێنم؟ وەڵا سەگە سوور ئیشی خۆتێ کرد. دەبڕۆ دەبڕۆ ملی بشکێنە دەی. ئیشێ ئەمرێ کارێ. وەڵا بەس خۆشیت. یەڵە بای بای. ئەمرێ نەمێنێ بۆ خاتری قورعان. بە قوربانم بی. فازی فازی حەلەلا حەلەلا حەلەلا. کورە بڕۆ. کورە بڕۆ حەکمە درێژی سەگە سوور. چاک دەستی خۆتێ وەشان. کورە خەتای خۆم بوو خۆم بێ عەقڵ بووم بێ عەقڵ.